ئەفەرمێ عوسمان لەسەر ئەو پەیامەی پێغەمبەر صلی اللە علیه وسلم دانی بەخۆی داگرت، کاتێک کە کۆمەڵێ خەڵکی پیاوکوژ، کۆمەڵێ خەڵکی خراپەکار بە دەوری ماڵی عوسمانەوە بوون، ڕەزا و ڕەحمەتی خوا لە عوسمان بێت، مەبەستیان بوو عوسمان شەهید بکەن، فعلەنیش عوسمانیان شەهید کرد. ئیمامی عوسمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت بە خەڵکەکەی گوو فەرمووی، با خوێنی من بڕژێت، بەڵام خوێنی موسوڵمانان نەڕژێت، فیتنە و ئاشوب لە ناو وڵات و مەملەکەتدا بەرپا نەبێ. بۆیە عوسمانیان شەهید کرد لە کاتێکدا قورئان دەخوێنێتەوە، لە کاتێکدا گەیشتۆتە ئەوەی کە فسیکفیکهم اللە، خوا ئەوانە لەناو دەبات. ئەفەرمێ خوێنی عوسمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بەسەر موسحەفەکەیدا ڕژا، چەند قەترەیەک ڕژایە سەر ئەو ئایەت و ئەو وشەیەی کە دەفەرمێ خوا ئەوانە لەناو دەبات. یەکێک لە پێشەوا و ئیمامەکان باسی یەکێک لە پیاوکوژەکان دەکا کە دەستی هەبووە لە کوشتنی عوسمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت. ئەفەرمێ لەو کاتەدا دیارە زللەیەکی داوە لە خێزانی عوسمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، عوسمانیش دوعای لێ کردووە فەرموویەتی خوا هەردوو دەستت و هەردوو قاچت ببڕێتەوە و چاوەکانیشت کوێر بکات و خوا بە ئاگر شادت بکا. ئەفەرمێ ڕۆژێک لە بازاڕ بینیم ئەو کابرایە هاوار دەکا النار النار. واتا من لە ئاگر دەترسم و بە ئاگر شاد دەبم. وتیان ها کابرا بۆ وا دەکەی چیتە؟ وتی چۆن وا نەکەم لە کاتێکدا من یەکێکم لەو کەسانەی کە دەستم هەیە لە کوشتنی پێشەوا عوسمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت. ئەو کاتێک کە ویستم زلاقەیەک لە خێزانەکەی بدەم ئەو دوعایەی لێ کردم فەرمووی هەردوو دەست و قاچت ببڕێتەوە و هەروەها فەرمووشی کوێر ببیت و ببیتە کەس دۆزەخی. فەرمی ئەوانەم وا بینیوە بەس ئاگرەکە ماوە. بەڵێ موسڵمانە بەڕێزەکان پیاوکوژی، خوێنڕژی ئەمانە کار و کردەوەیەکن خوای پەروەردگار لێیان ڕازی نابێت، خوای تەعالا تۆڵەیان لێ دەکاتەوە. خوای تەعالا عقوبەیان دەدات. بەڵێ دەفەرموێ ئامۆژگاری کرد کە دان بەخۆیدا بگرێ عوسمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت لەسەر ئەو ناڕەحەتیانەی بەسەری دێ. ئەو ئیمامە گەورەیە حەقی خۆیەتی ڕێزی لێ بگرین و بیخەینە سەر تەپڵی سەری خۆمان نەک بێ ڕێزی پێ بکەین نەک خەلافەتەکەی قسەی ناشیرین و نەگونجاوی پێ بڵێین. پێمان وابووە بەس خەلیفە نەبووە. پێمان وابێ بەینی عوسمان و بەینی عومەر و عەلی ڕەزامەندی خوای لێ بێ بۆشاییەک.